سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بە ڤیدیۆیەکی نوێ. دەزانم یەک هەفتەی هیچمان نییە، بەڵام خەبەرمان زۆرە و باشترە کە دەست پێ بکەین، لەبەرەوەی زۆر شتەیە بەدڵی هەرەومان نییە. گەورەترین ئەو یاریانەی لەو هەفتەیە بەردەست دەبن کە بێ یەکێ لە یاریەکان کە دیارش ترسناکە، تقریبان بەو زۆر لەو زۆر یاریانەیە کە تەنیا کامیرت پێ لە شوێنش ترسناچی. لەوانەیە زۆر لەو جۆرە یاریانەتان هەندێکتان بەدڵتان بی، هەندێک وچی من لی بترسێ. یاریەکە بەناوی Madison لەلایەن Bloodless Games کار بەرەمنانی لە بۆ دەکرێت، بڕیارە لە هەفتەی داهاتوو بڵاو بکرێتەوە. یانیش ترسناکە، تەنیا شەڕکردن شتی تێدا نییە، okay، تەنیا خۆ حەشاردانە و لە ڕێگەی کامێرایەکەوە دوو دنیای جیاواز دەبینی، هەم دنیای مرۆڤەکان و هەم دنیای تارماییەکان. So یاریەکە لەوانەیە بەدڵتان بێ. و یاریێکی دیکەش کە لەو هەفتەیە بەردەست دەبی، حەز دەکەم تاقیکەمەوە، لەبەرەوەی لە ڕێگەی بژی Game Pass بەردەست دەبی، یاری Match Point ە Tennis Championship لە هەفتی مانجی 7 بەردەست دەبیتن یاریەکە. و یاریش تێنسە، Match Point ە، واتە یاری تێنسە. یاریەکانی تێنستان ناوان لە مۆبایل زۆر کردبی، لە console یش کردوتانە، بەڵام ئەویان بەڵێن دەدەکەوە career mode ێکی زۆر خۆش تێدا بێت، career mode ێکی ناوازەی تێدا، mode ی online تێدا و PlayStation تەبی، Xbox تەبی، PC تەبی، لە هەموو شوێنێک بەردەستە. بەڵام ئەگە Xbox تەبی لەسەر بژی Game Pass بەردەست دەبی. So لە خۆتان بە خۆڕاییتان download ی بکەن. PlayStation Plus لە بۆ مانجی 7، PlayStation Plus ی ئاسایی، واتە tier ی Essential ئاساییەکە، مانگانە ئەوی ساڵ 60 دلار، ئەویان سێ یاری تێدا لە بۆ مانجی 7. هەرچەندەگە Play 4 تەبی دوو یاریەکە، Play 5 تەبی سێ یاریە، ئەویش یاریەکانی Crash 4، Man of Medan، وەروەها Arcadegeddon. Arcadegeddon تایبەتە بە PlayStation 5، بە version ی Play 4 و Play 5 پێم وای بەردەست دەبی. پێم وابی یاریێکی سەرنجڕاکێشی ئۆنلاین و ئەو شتانەیە، بەڵام تاوکە زانیاریم زۆر سەر نییە. بەڵام دەزانم کەەوە یاری Crash 4، Crash Bandicoot 4 یاریی زۆر ناوازەیە، بە خۆتان بە خۆڕایی وەری بگرن. و یاری Man of Medan یەکێکە لە یاریە خۆش و باشەکانی زنجیرە یاریەکانی Dark Pictures. من لە channel بێک live stream تاو یاریەکەم تاوا کرد، زۆرم بەدڵ بوو، کۆتاییەکانی جیاواز بوو و باسیەوەی دەکات چەند گەنجەکن دەستنە ناو دەریا، کەشت بە دوای کەشتێک دەگەڕن، کەشتێکی دەدۆزنەوە، دەستە ناو کەشتێکەی سەنجاشە کەشتی ترسناکیدا ڕوودا. لە خۆتان ئەو یارەش تاقیکەنەوە. Okay، بێنە سەر گەورەترین هەواڵی ئەو ڕۆمان، ئەویش God of War ە. هەفتەی ڕابردوو وتمان 100% God of War لە 30 مانگ دەبینین، بەڵام نەمانبینی و دەرهێنەر یاریەکەش هەندە قسەی کرد لەسەرەوەی لە بەرچ God of War مان نەبینی. بەڵێن بوو و دەبایە و سۆنی خۆشی date ەکەی دانابوو، واتە بەروارەکەیان دانابوو، تەنانەت ڤیدیۆیەکەشیان upload ی یوتیوبەکەیان کردبوو، بەڵام private یان کرد. کەمزە unlisted کرابوو، دوای private کرا، دوای ڤیدیۆیەکە down کراوەتە نما. تەنانەت ڤیدیۆیەکە بەشێک، تەنانەت title ی ڤیدیۆیەکەش لە ئینتەرنێت دزەی پێکرا کە collector edition ی یاری God of War Ragnarok ی بوو. تەنانەت ئەوەکانیش دزەی پێکراکەوە لەناو collector edition، ئەگەر collector edition ی یاریەکەی بکڕی، چەکوشەکەی ثۆری تێدایە لەگەڵ یەک دوو پارچەی دیکەی ناو یاری God of War ی Ragnarok ی. چی ڕوویدا؟ تەمشا سەرەتا بینەوە باسی ئەوەی بکەین کەەوە لەبەر چ سۆنی ئەو بەروارەی گۆڕی. لەبەرەوەی بەروارەکە وەک وتمان دەمانزانی 100% بەروارەکە 30 مانجی شەشە و پێما وایە بەروارێکی perfect ە لە بۆ ئاشکراکردنی trailer ی نوێ وەروە بەرواری بڵاوکردنەوە یاریەکە. The Snitch، ئەو کەسێکە لە تویتەری نزیکەی چەندە، دوو مانگە، سێ مانگە، هەر شتێکی دزەی پێدەکات ڕاست دەدەچی، تاکە سەرچاوە بوو کە بە پێی وتین لەوانەیە 30 مانگ، نەک لەوانەیە، وتی 100% 30 مانگ شتێک لەسەر God of War ی دەبینین. و بزەبت هەموو insider ەکانی دیکەش، تەنانەت تۆم هێدرسن و جیسن شرایر و زۆربەی هەرە زۆریان وتیان 30 مانگ تەواو سۆنی باسی God of War Ragnarok ی دەکات، بەڵام سۆنی باسی نەکرد. لەبەرەوەی سۆنی باسی نەکرد، gamer ێکی یەکجار زۆر کە یەک هەفتەیە باسی God of War Ragnarok ی دەکەن، لە تویتەری God of War Ragnarok trend ە، هجومش گەورەیان کردە سەر ستودیۆی سانتا مۆنیکا. دەرهێنەری ڕابردوو یاری God of War Ragnarok ی وەرە producer ی یاری God of War Ragnarok ی کۆری بارلۆگ نامەیەکی بۆ هەموو هەوادارانی God of War ی بڵاو کردەوە، وتی داواتان لێ دەکەم دان بە خۆتاندا بگرن، دەزانم هەمووتان خەبەرەکەتان دەوێت. وت نەیوت خەبەرەکە نییە، وتی خەبەرەکە لە دەسەڵاتی من نییە کە پێتان بڵێم چییە. مەبەستی بێگومان بەرواری بڵاوبوونەوە یاریەکەی کە بڵاو دەکرێتەوە. واتە کۆریش بە شێوە شێوەکان ئەو قسەی پژاز دەکاتەوە کە 30 مانگ دەبوو شتێکمان بینی بە، بەڵام سۆنی لەسەرەوە، بەڕێبەرانی پلیستەیشن لەسەرەوە ئەو بەروارەیان گۆڕی. لەوانەیە بڵێن لەبەر چ گۆڕدرا؟ Okay، گەورەترین شت کە من پێم وایە، بۆچوونی خۆمە، کە لەبەر چ سۆنی بەرواری 30 مانگی شەشی گۆڕی، لەبەر ئەوەیە بیان نایانەوێ هیچی دیکە ئەو leaker انە و دزە پێکەرانە قسەکانیان ڕاست دەرچی. تاکە شت کە قسەی، تاکە قسەی The Snitch ی کە ڕاست دەرنەچووبی God of War Ragnarok بوو. قسەکەش ڕاست بووە، بەڵام سۆنی وای کرد، گوتی okay، لێ ناگەڕێم لە 36 بڵاو بکرێتەوە، لەبەرەوەی نامەوێ هەموو کات خەڵک وابزانێ قسەکانی تو ڕاستە، لەبەرەوەی نایەوێ surprise ەکە لە خەڵک تێک بدا. بەڵام لە هەمان کاتیش دەبێ وا بیر بکەینەوە. بە سۆنی دەتوانی بەلایکمی دوو مانگ سێ مانگ جارێک update ێکی نوێ لەسەر یاریەکی خۆت بڵاو کەیەوە کە یاریەکە دەڵێن مانگی 11 بڵاو دەکرێتەوە و دەرهێنەر یاریەکەش دووپاتی کردەوە دووبارە لەو هەفتەیەوە دەڵێ یاریەکە لە 2022 بڵاو دەکرێتەوە واتە یاریەکە دوانەخرا بە هیچ شێوازێک و بە قسەی زۆر کەسی بی یاریەکە ئامادەیە بەڵام لە بەرچ سۆنی باسی ناکە لە بەرچ trailer ی نوێ نابینین ئەوەیان نەزانراوە، بەڵام ئەکید پەیوەندی بەوەی هەیە کە خەریکی بەرهەمهێنانی trailer و gameplay و ئەو شتانەنە. بەڵام پێمان وابوو کەوا لە ڕۆژی پێنجشەممە blog post ێک دەبینین، پۆستێک لەناو ماڵپەڕی پلەیستەیشنی و هەروەها ڤیدیۆیەک یاخود trailer ێک ببینین، ئەویشمان نەبینیت. چاوەڕێی State of Play بوون، State of Play ەکە ئاشکرا نەکراسە و بەناوی trailer ەکە بینن. trailer ەکە لەناو channel ی پلەیستەیشنی ئەگەر بە private ی search ی لەبۆ بکەی، مەسەلەن ئەو. search ی ئەو ڤیدیۆیانە بکەیت کە private کرایە تەنیا دەزانی کەوا چەندین ڤیدیۆی پلەیستەیشن هەیە private کرایە یەک لەو ڤیدیۆیانەی کە private کرایە title ەکەت پێ نیشان نادا بەڵام پێت دەڵێ کەوا 30 مانگ ڤیدیۆیەکی پلەیستەیشن private کرایە. جا خەڵکەکی زۆر دەڵێن ئەو ڤیدیۆی God of War Ragnarok کێیە یەکێکیان کۆدەکانی یوتیوبی شکاندیە و دەستی کەتێ کە دەڵێ ئەوە لەسەری نووسرا God of War Ragnarok Collector Edition. Collector Edition ەکەیان ئازر کردبوو لەوانەیە لەگەڵ ئەو Collector Edition ەش release date یان دانابا بەڵام سۆنیە ئیدی شتەکەی دواخست یاریەکە دوانەخرێ بەڵام release date ەکە دواخرێەوە کەی دەیزانین؟ بەڕاستی من نامەوێ زیاتر قسەی لەسەر بکەم کە کەی دەیزانین لەبەرئەوەی سۆنی پلانەکەی هەموو تێک و لێکدا قسەی insider و leaker ەکان کە چەندین هەفتەی هەموو قسەکانیان ڕاست دەردەچین ئەو جارە تێکیدا و نازانین کە یاریەکە ئاشکرا دەکرێت بەڵام ئەکید هەر دەبی باشرا بکرێ ئەگەر یاریەکە ئەو ساڵ بڵاو بکرێتەوە ناکرێت لە مانگی حەفت تێپەڕ بی لەبەرئەوەی لەوەی نزیک دەبینەوە کەوا خطوڕەتی بکەوێتە سەری کەوا یاریەکە دوا بخرێ هەرچەندە دەرهێنەر یاریەکە دەڵێ یاریەکە دوا ناخرێت. ئەگەر شتێکی نوێترم زانی ئەکید بن هەم لە گروپی ژیرەکان یاخود ژیر community لە فەیسبوک پێتان دەڵێم یاخود بە بەرنامەی سفرەک ژیری ئاگاداتان دەکەمەوە. بێینە سەر GTA 6 لەو هەفتەیە مەقالەیەکی نوێ بڵاو کرایەوە لە چەندین ماڵپەڕی جیاواز و باسی ئەوەی دەکرێت کەوا GTA 6 engine ە نوێیەکەی ڕۆکستاری بەکاردێنی کە ئەوە هەواڵێکی نوێ نییە ماوەیەکە دەیزانین تەنانەت بە فەرمی دەزانین کەوا engine ێکی نوێ تایبەت لە بۆ یاری داهاتووی ڕۆکستاری دروست کرا کە پێی دەوترێ Rage 9 یاخود Rage 9 engine. Engine ێکی نوێ، مەشینەیەکی نوێ کە دەڵێ گرافیکی یاریەکان بە شێوەیەک دەباتە پێش کەوا بە پێش Unreal Engine 5 دەکەوێتەوە کەوا ئەوەیان بەڵێنێکی گەورەیە بە gamer ان بدرێ بەڵام ڕۆکستار ئەو قسەی نەکردێت تەنیا insider ەکان ئەو قسەی دەکەن بەڵام ڕۆکستار دەڵێ engine ێکی نوێمان دروست کردیە so بەپێی insider ێکی نوێ بی دەڵێ Rage 9 یاخود ئەو engine ە نوێی ڕۆکستاری دەتوانێت texture ی یاریەکان واتە ئەو وێنەکان بە گشتی وێنە و texture ەکان بە quality 16 K export بکە یاخود render بکە کە ئەوە شتێکی زۆر زۆر گەورە و زەبەلاح دەی بەڕاستی لەبەر چ تو یاری هەموو کاتێک زۆربەی کات بە 1080 دەکەی لەسەر کۆمپیوتەر لەسەر TV لەوانەیە جارجارەکە console ەشی بەقوت بە 4K یاری بکەیت بەڵام ناتوانانی بە 8K یاری بکەی یاری گەورە لەبەرەوەی زەحمەتە زۆر زۆر زەحمەتە پێویست بە power و هێزێکی گەلەگەلە زۆرە پێویست بە شاشەی 8K یە چ جای 16K بەڵام مەبەستەکە لێرە ئەوەیە ئەو engine ە ئەوەندە بەهێزە ئەگە بێت texture ی یاریەکان بە quality 16K render و export بکە و ببینین کاتە دەتوانی ڕۆکستار لەوانەیە هەندێک شت بکە کەوا بە خەیاڵ نەمان بینی بیت لە ناو دنیا video game بە شێوازێک GTA 6 باتە پێش بزانین کو دەبی و هیوادارم دەرەجە یەک بی ناوازە بیتن ئەگەر خەوەری دیکە هەبوو GTA 6 لە هەفتەکانی داهاتوو بۆتان باس دەکەم. بێمە سەر کۆنفرانسی نیتندۆی چەند یاریەک و چەندین یاری کۆن و نوێ تێیدا ئاشکرا کرا بە ناوی Direct Mini Showcase یاری Monster Hunter Rise Sunbreak کە چۆن دەڵێ expansion ێکی نوێ لە بۆ یاریەکەی زیاد کرا بڕیارە بڵاو بکرێت لەسەر نیتندۆ سویچ و یاری NieR Automata The End of Yoshida Edition کە ئەو edition ەی هەموو DLC ەکانی تێدایە بڕیارە لە شەشی مانگی 10 بێتە سەر نیتندۆ سویچ وەروە یاری Mega Man Battle Network Legacy Collection کە دە یاری Mega Man لەخۆ دەگری ئەویش دێتە سەر نیتندۆ سویچ لە ساڵی 2023 بڵاو دەکرێتەوە. The Snitch ئەو insider ە بەقوەتەکەی تویتەری لە هەفتەی ڕابردوو پێش ئەوەی کۆنفرانسەکە ئەنجام بدرێ وتی کە Pac-Man یاخود بە ئاماژەی پێکرد کەوا Pac-Man ئاشکرا دەکرێ بە شێوەی شێوەکان remaster دەکرێتەوە و قسەکەش ڕاست دەرچوو بزەبت Pac-Man World لەگەڵ Re-Pac ئاشکرا کران کە بە شێوەی remaster کراون لە بۆ نیتندۆ سویچ بڕیارە لە 26 ی مانگی هەشت بەردەست بێت. یاریی نوێی ڕەش و سپی سەرنجڕاکێشی چیڕۆکی ئاشکرا کرا، بڕیارە 2023 بڵاو بکرێتەوە لەسەر نیتندۆ سویچ کە یارییەکە چۆن دەڵێ یاریی خۆشەویستییە بەڵام لە بەینی ئاژەڵە بە شێوەیەکەوە چیڕۆکییە تەواو چیڕۆکییە و زۆر جوان دیارە هەرچەندە ڕەش سپیە بەڵام ینی گرافیک و art design ی زۆر جوان دیارە بڕیارە 2023 بڵاو بکرێتەوە. هەروەها یاری Return to Monkey Island دێتە سەر نیتندۆ سویچی لە ساڵی داهاتوو. و Ubisoft یش یاری Mario Plus Rabbids Sparks of Hope ی ئاشکرا کردەوە دووبارە gameplay ێکی نوێمان بینی بڕیارە لە 20 مانجی 10 ئەو یاریە بڵاو بکرێتەوە. چەند زانیاریی نوێمان لەسەر یاری Sonic Frontiers ی وەگرت کە ئەویش لەسەر Switch ی بەردەست دەبی، هەرچەندە هێشتا ئەو یاریە تۆزێ قەلەقین لێی لەبەرەوەی یاریەکە تۆزێک چۆڵ دیارە واتە و یاریەکە کەوا ڕۆحی زۆر پێوە دیار نییە، هەرچەندە Sonic ە لە جیهانی کرابە بەڵام ئەو gameplay انە بینیمانە بەو شێواز نیە، بەڵام ئەو gameplay نوێی کە لە Nintendo Switch ەکەی بینیمان سەرنجڕاکێش دیار بوو. هیوادارم شتی لەو بابەتەی زیاتر تێدابی بەڵام زۆریشی نمایە بڵاو بکرێتەوە ئەوسا بڵاو دەکرێتەوە نازم پێ ڕادەگەن یا ناگەن یارێکی چۆن دەبی چۆن نابی دەیبینین. یاریی زۆر سەرنجڕاکێشی نوێ ئاشکرا کرا بە ناوی Disney Dreamlight Valley بڕیارە لە مانجی نوێی ئەوساڵ بڵاو بکرێتەوە. ئەو یاریە تقریبان وزان چۆن بێتە پێشچاوتان یاریی وەکو Kingdom Hearts ە بەڵام لە style ێکی Animal Crossing واتە سەرجەم نەک سەرجەم زۆربەی هەرە زۆری کارکتەرە بەناوبانکانی دنیای دیزنی لەناو جیهانە هەن. تۆ کارکتەرێک دروست دەکەین دێتە ناو جیهانە کراوەکە وەرتوان قسەیان لەگەڵ بکەی mission یان لێوەربگری. ترسانزا چە کارکتەرەکانی پیکساری تێدایە دیزنی تێدایە و دەڵێن چەندین surprise ی ترشی تێدایە ناو جیهانی دیزنی. سەرنجڕاکێش دیارە ئەوەشیان لە بۆ سویچ بەردەست دەبێت. و چەند زانیاریی نوێشمان لەسەر نەک زانیاری نوێ gameplay ێکی نوێمان لە بۆ یاری Minecraft Legends بینی بڕیار لە 2023 لەسەر سویچیش بەردەست بی. بەڵام هێشتا نازانین ئەو یاریە کووە بەڕاستی تەنیا دەڵێن یاریەکی action ی RPG ستراتیژی شەڕکردن لە دژی هەندێک لە mob ی کە لە جیهانەکەی دیکە لە Nether ی دێنە ناو دنیا ماینکرافتی شەڕ لەگەڵ وان دەکەی بەزانین کو دەبی. پێویستم بە زانیاری زیاتر بەڕاستی بۆ ئەوەی hype بم لە بۆ یاریە. هەروەها یاریەکانی Portal بەشی یەکەم و بەشی دووەم کە دوو یاری perfect ن زۆر زۆر نایابن بۆ یەکەم جار دێنە سەر سویچ کە من لەسەر سویچ دووبارە تاقییان دەکەم و ئینشاءاللە Persona 3 Portable لەگەڵ Persona 5 و Persona 4 Golden لە 21 مانجیدا دێنە سەر سویچ کە لە چەند هەفتەی ڕابردوو بینیمان دێتە سەر ئێکس بۆکسیش کە جێگەی خۆشحاڵیە لەسەر Game Pass ی بەردەست دەبین. ئەوانە تقریبان گەورەترین ئەو زانیاریە نەبوو لە کۆنفرانسەکەی نیتندۆی بینیمان. ئێستا بێمە سەر چەند هەواڵێک کە سەرنجڕاکێشن. یەک لەوانە سۆنی دەیەوێت بێتە ناو دنیای video game. مەسەلەن پلەیستەیشن نییە، سۆنی وەکو خۆی وەکو brand ی سۆنی دەیەوێت بێتە ناو جیهانی marketing و game ی PC. دەبینن سۆنی چەندین یاری خۆی لەسەر PC بەردەست دەخا و ئێستا و دەیانەوێ brand ی سەیر و جیاواز دروست بکەن. نوێترین brand یشیان بە ناوی brand ی INZONE ە کە خەریکی دروستکردنی پارچە و کەلوپەلی جیاوازی PC دەبی لە بواری gaming. دوو monitor ی نوێیان ئاشکرا کرد، یەکەکیان 27 ئینچە بە ناوی M9 4K ە 144 هێرتزە و HDR Plus ی 400 تاوەکو 800 nit ە پێم وابی و monitor ی دووەمیشیان بە ناوی M5 1080 240 هێرتزە شاشەکەی. هەردوو monitor HDMI 2.1 USB-C support ی VRR دەکەن. M9 نرخی 899 دلارە کە 4K یەکەیە. M5 کە 1080ەکە 240 هێرتزە نرخی 529 دلارە. وەروە هەر لە brand ی INZONE سۆنی سێ headset ی نوێ بڵاو دەکاتەوە تا سێ headphone ی نوێ بڵاو دەکاتەوە. یەکەچیان بە ناوی H9 کە لە مابینی 32 کاتژمێر بۆ 3 سەعات بە شێوەی wireless دەتوانێت کار بکە و noise cancellation ی هەیە ناهێڵێت دەنگی دەوروبەر بێتە ناو گوێت. هەروەها 3D spatial audio ی هەیە کە لە بەشێک 3D گوێ لە دەنگ دەبی و دەڵێ زۆر نەرمە لە گوێت و ئیزعاج ناکە چەندین ساعت لە گوێت بی. نرخی تۆزێک گرانە ئەوەیان پێم وابی لە ینی لە نرخە گرانەکانە نرخی 299 دلارە. وەروە هەمان شت بەڵام بەبێ noise cancellation بە ناوی H7 نرخی 229 دلارە و هەمان شت بەڵام بە شێوەی wire نەک بێ wire بە شێوەی wire ە بە ناوی H3 نرخی 100 دلارە. بێمە سەر ئەکس بۆکسی چەند لەو هەفتەیە یەک دوو خبری گەورە هەبوون نەبوون شتێک هەبوو نەبوو، بەڵام ئەو شتێک کە من لە دنیای ئەکس بۆکسی زۆر زۆرم بەڵڵە یاری Halo Infinite ە update ێکی نوێی لە بۆ دێ لە مانجی هەفت mode ی co-op لە بۆ یاری Halo Infinite زیاد دەکا و شتێکی سەرنجڕاکێش زیاد دەکا ئەویش ئەوەیە کاتێک کە تو mission ێک لەناو یاریەکە دەکەی ئەرکێک دەکەی دەتوانی دووبارە ئەو ئەرکە ئەنجام بدەیتەوە کە پێشتر ئەو شتەمان نەبوو دەبایە بێەوە save file ی کۆن، بەڵام ئێستا کاتێک کە تۆ mission ێک دەکەی تەواوت کرد ئەو mission ە دەتێ دووبارە مەها مەرحەلەی بکەیەوە دەتوانین replay بکەیەوە کەسر سەنجات دەبایە لە ڕۆژ یەکەم هەبە بەڵام تێیدا نەبوو ئێستا بەردەستە و دڵخۆشین و co-op ئەکیدم من لەوانەیە جەماعەتی co-op نەبم بەڵام بە شێوەی تاقیکاری لە مانجی حەف لەسەر Halo Infinite ی بەردەست دەبی و gamer ێکی زۆر حەز دەکەن بە شێوەی co-op یاری بکەن و mode ی Forge یش تاوەکو ئێستا هیچ دەنگ و باسی نییە و بەردەستیش نییە so چاوەڕێ Forge یشم لە بە Halo Infinite ی تاوەکو بە ئارەزووی خۆمان map ی جیاواز دروست بکەین. custom mode ی دروست بکەین ئەو شتانە لە بۆ mode ی multiplayer ەکەی. EA چەند زانیاریکم هەیە لەسەر EA بەڵام یەکێکیان زۆر زۆر گرینگە ئەویش یاری Skate Four ە کە gameplay سەیریان بڵاو کردەوە okay هێشتا یاریەکە ئامادە نییە ئەو gameplay کە بڵاویشان کردەوە ڤیدیۆیەکە دیارە کە یاریەکە ئامادە نییە تەنیا دەڵێ لە بەرەمێنانە چاوەڕوان بن و پێم وانە شتێکی سەرنجڕاکێش بیجارێ تاوەکو یاریەکە بە تەواوەتی بە گرافیک تەواوکراوەکەی خۆی دەیبینین. بەڵام لە ئێستاوە gamer ان حەزیان بە یاریەکانی Skate هەیە بێگومان بەڵام حەز دەکەن ئەو یاریە سەرکەوتوو بوو ئینشاڵڵا سەرکەوتوش دەبێت. لە هەفتەی ڕابردوو چەند شتێکی کەم بڵاو کرایەوە بەڵام مهمترینیان تقریبا توانین بڵێن کە لە هەفتەی لەو هەفتەی بەردەست دەبیتن یاری Cuphead The Delicious Last Course ە کە DLC کە لە بۆ یاری Cuphead یاری Cuphead یەکێکە لە قورسترین یاریەکان لە مێژوودا بەڵام یەکێکە لە خۆشترین یاریەکان لە مێژوودا DLC نوێیەکەی review ی لە بۆ بەردەست خرایە چەندین شوێن review یان کردیە. زۆربەی زۆریان نمرەی 10 لە دەیان پێدایە هەندێکیان 9 لە 10 تاک تاکەش هەشت لە دەی پێدایە دەڵێن perfect ە ناوازەیە بەڵام قورسە بەڵام خۆشە وە کاراکتەرێکی ئافرەتیش لە بۆ یاریەکەی زیاد دەکا کە دەتوانین بە شێوەی co-op یاری بکەی یاخود تەنیا بەو یاری بکەی کە زۆر سەرنجڕاکێشە وە هەروەها trailer و gameplay و تقریبا هەندێک شتی نوێمان لەسەر یارییە نوێیەکەی ئاڤاتاری وەرگرت. ئاڤاتارەکەی Ubisoft ی نا، بەڵکو ئاڤاتارێکی دیکەیە تایبەتە بە مۆبایل بە ناوی Avatar Reckoning. trailer ەکەی سەرنجڕاکێش دیارە، بەڵام کێشەکەی من لێرە ئەوەیە یاری MMO یە. یاریەکانی MMO لە مۆبایلی ئەم کاتە یاری باش نەبووینە، بەڵام هیوادارم Avatar Reckoning کە عەنێک لەسەر جیهانی پاندۆرایە، بەڵام تایبەتە بە مۆبایل، هیوادارم قومار ئەلکترۆنیەکەی زۆر گەورە نەکەن، با یاریەکە بە پارە بی، با بە دۆلارەکی بە 2 دلاری، بەڵام هەوڵدەن یاریی سەرنجڕاکێش و خۆش دەرچین. خۆشەویستانم ئەڵقەی ژمارە 121 بەرنامەی سفرێک ژیرم پێشکەش کردن 121 oh my god سوپاستان دەکەم کە لەگەڵم بوون ئەو هەفتەیەش سوپاسی ئەو کەسان دەکەم و خۆشەویستان دەکەم کە لە هایتێکس یەکترمان بینی چاوتان ماچ دەکەم هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بووبی تکا دەکەم دوگمەی like subscribe لە بیر نەکەن تا ڤیدیۆیەکی دیکە ڕاگرتان سپێرم خودتان لەگەڵ.